بغداد و امر بالو اسخانه رومانیا ل بغداد سوتاو دو این زانیار کان لای زیاد اسماعیل په امریکای نه زیاد سلاو د بیت په امله هوکاری اگر کوت نو ل بالو اسخانه رومانیا چی زیاد کات بله شنم کات تام باش سر ل بیانی امرو اگرک ل نهمی دومی بالو اسخانه رومانیا کوت و ل بغداد هۆکارەکەشی ئەوە بووە کە هەندێک پێیان وابوو کە هۆکارەکەی شۆرتی کارەبا بۆ بەڵام ئێمە لە سەرچاوەی ئاگرکوژێنەوە ما وەرگرت کە هۆکارەکەی ئەو بووە کە غاز لە بابڵێن قنینەی غازەکەەوە بەرگوە دواتر ئەوە بووە بۆتە هۆی ئاگرکەوتنەوە لە نهۆمی دووەمی سەفارەتەکە. ئێمە زۆر هەوڵماندا بڕۆنە ناو باڵوێزخانەی ڕۆمانیا بەوەی وێنە بگرین، بەڵام ئەوان بە تەواوەتی ڕێگریان لێکردین کە نەچینە ژیرەوە، جگە لەوەش تەنانەت ئەو بابڵێن ئەفسەری تۆمارکردنی بەڵگەی تاوانی چوو بە هەوڵی دا بچێتە ژیرۆ، ڕێگەیان پێنەدا بڕواتە ژیرۆ، تەنها ڕێگەیان بە کارمەندانی ئاگرکوژێنەوەدا کە دوای ئەوەی کە ئاگرەکەیان کوژاندەوە ئەویان ڕاگەیاند ئەو زەرەر و زیانانەی کەوتووە، تەنها زەرەر و زیانی مادی یەکێک لە کارمەندانی باڵوێزخانەی ڕۆمانیا دەستی سوتاوە، بەڵام تا کەمێک پێشئێستاش ڕێگەیانەدا بوو کە بێتە دەرەوەش بابڵێن کارمەندانی ئەمنی سەفارەتی ڕۆمانیا ڕێگەیان پێنەدا بوو کە هیچ کارمەندێکی ئەوان بڕواتە دەرەوە، هیچ کارمەندێکی بیانیش جگە لە ئاگرکوژێنە بڕواتە ژیرەوە بۆ ئەوەی کە شوێنەکە ببینی یاخود دوێنێ بگرێ. ڕووداوی دووەمی ئاگرکەوتنەوە لە کەڕادا لە تەقاتوعی مەسباح ئاگری کەوتوتەوە، وەکو دەزانەوە کارمەندانی ئاگرکوژێنەوە لێرەن کە کۆنتڕۆلی ئاگرەکەیان کردووە، ئێستا لە قۆناغی ساردکردنەوەی شوێنی ڕووداوەکەن. شوێنەکە کۆگای هەلگرتنی کەلوپەلی کارەباییە، سێ دوکان بە تەواوەتی سوتاون، دوکانێکی دیکەش زیانی پێگەیشت و هاوشێوەی شوێنەکانی دیکە. ئەوەی هەیە بابڵێن تەنها کەلوپەلی کارەبایی لێ ئێستا لە بابڵێن زلشۆرە ساردکەرەوەیە، کۆمەڵێک شتی کارەبایی لێرەن سوتاون، لەبەرەوەی زۆبەی پێکاتی ماددەکان ماددەی پلاستیکی بوون، بۆیە بە خێرایی ئاگریان گرت و کۆنتڕۆلکردنی تۆزێک قرس بوو. من دەمەی بڕۆمە ناو یەکێک لەو دوکانانەی کە زەرەری پێگەیشتووە، ئەما یەکێکە لەو کۆگایانە کە زەرەری پێگەیشتووە، ینی بابڵێن قەبارەی زیانەکان بە ملیۆنان دۆلار دەخەملێندرێ. ئەما یەکێکە لەو کۆگایانە کە ئەگەر هاوکارم محەممەد شمەری هاوکارم بێت، ئەوە کەلوپەلەکان سوتاوە، زۆربەیان زلشۆرن، ساردکەرەوەن، مایکرۆن، زۆرێک لەو کەلوپەلە کارەبایانی کە پێداویستی ماڵن لێرن. لەبەر ئەوەی کە زۆرێک لەو بابڵێن کەتەلۆکی ئامێرەکانیش لێرە بوون کە ئەوانش کاغەزن بە ئاسانی ئاگری گرتووە، هێشتا بابڵێن دووکەل لە ژوورەوە ماوە، ئێمە ناتوانین زیاتر نزیک بینەوە، چونکە تۆزێک خنچێنەرە بە ملیۆنان دۆلار زیانەکانی ئەو شوێنە دەخەملێندرێ. ئەمڕۆ ئەوە دووەم ئاگرێکە لە بەغدای پایتەخت دەکەوێت، و یەکیان ئەوەی کە باڵوێزخانەی ڕۆمانیا بوو، ئەوەی دووەمیش ئەو سێ کۆگایە بوون و سەرجەمیان چوار کۆگان کە زیانیان پێگەیشتووە. ئێمە لەگەڵ ئەفسەرێکی ئاگرکوژێنەوە قسەمان کرد، باسی لەو کرد کە تا ئێستا لە هەردوو ڕووداوەکە هیچ بابڵێن مردنی هیچ یەکێک لە کارمەندەکانی لێ نەکەوێتەوە، یاخود بابڵێن خاوەنی دوکانەکان، بەڵام ئەوەی هەیە تەنها زیانە مادیەکەیەکە بە نزیکەی دوو ملیۆن دۆلار دەخەملێندرێ، بەڵام ئەمە هێشتا ئاماری کۆتاییش نییە. ئەمە دەبینین ئەمە ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوە، چوار ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوە لێرە وەستاون، ئەمە یەک، ئەمە دوو، هەروەها دوانی دیکەش لە دواون کە وەستاون بۆ ئەوەی چونکە کەمێک پێشئێستا ئاگرەکە دوای ئەوەی بە تەواوەتی کوژاندیانەوە، بەڵام ناکاوێت کلپە مابوو لە ژێر کەلوپەلەکان جارێکی کە ئاگری گرتەوە، بۆیە ئێستا کارمەندانی تەندروستی لێرە ماونەتەوە بۆ ئەوەی بە تەواوەتی دڵنیا بن لەوەی ئاگرەکە کوژاوەتەوە، جارێکی دیکە کلپە ناکات و سەر هەڵناداتەوە، اینجا شوێنەکە بە تەواوەتی بەجێ دێڵن. ئەوی دەبین ئەوانە کارمەندانی تەندروستی لێرە زۆرێک لەوانەیە کە بابڵێن ڕوتبەی لەسەروی بابڵێن ملازمی یەکەم، ملازمی دووەمە، هەروەها مقدەم، ئەوانە لێرە بە هەمان شێوە دەچنە ژیرۆ بۆ ئەوەی ئاگرەکانیش بکوژێننەوە. کەمێک پێشئێستا من قسەم لەگەڵ ئەوانە کرد، وردەکاری زیاتریاندا لەسەر ئاگرکوژێنە کوباسان لەو کرد، ئەو کەلوپەلانەی کە لە پلاستیک پێکدێن بە ئاسانی ئاگر دەگرن و هەروە بە ئاسانی کۆنتڕۆل ناکرێن، چونکە ئاگرەکە بە خێرایی تەشەنە دەکات. بەڵێ شوێنێ. بەڵێ زیاد ئیسماعیل، سوپاس بۆ زانیارەکانت.